ئامینێ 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 ئامەژیان دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمژینەیە ئەگەر نەگریم دەناڵم لە تاو ئەو بێدینەیە بۆ نازانم چی چارەی ئەو ناڵ ئەو گرینەیە ئاواتم مەرماچێشی ئەو لێوە شیرینەیە بمرم سەر بنێمەوە لە دووری ئامینێم. ئای ئامینێ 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 ئامەژیان بەهاڕەی دەڵێی بایە بە گرمەی دەڵێی هۆکە قەولم داوە بۆی بکڕم بۆی بێنم گۆبەرۆکە زاقابیلە بەسینەی نەرم و شلەم وەک لۆکە باڵای عەتر و گوڵاوی ناو بازاڕی دەبۆکە زولفی چینی چەند جوانە هەر دەڵێی چڵە نۆکە حەوساڵانی بۆ شێر بووم هاتە سەرم جنۆکە بێ بەڵا بێ فێسەڵ پێم نەڵێی ترسنۆکە بۆ ئەمەی ئالانی بەند و کەلی مەملۆکە بەنگۆ بۆ عمر خۆش بێ چی گەنجی عەسارۆکە هەر پایەدار بێ ئیسۆ مەشهوری ناو تیکتۆکە ئەو دەمانچەی لێ جوانە و چاردەیە کڵۆکە. ئامینێ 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 ئامەژیان شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەک ئەڵەماس و تەڵڵایە سەد خۆزگەم لەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جودمم چی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بە هیچ سێ بوریم نایە باسی پیاو نەشە دەکا وەک عارەق و ڤۆدگایە ئاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە ئەوەم ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە وێنە چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە جوانی وەک ئەو حۆریەی بوو لە بەهەشتی خودایە چاشی سوعدیم لە دگرت دەیگوت چت لە دڵیدایە پێم گوت زۆرم خۆش دەوێ سوێن بە وەڵڵا و بیللایە بۆ زریان هەرچییە یادی لە یاداندایە بەندەی مشیر هەرچیمە کاکە ڕەزوان لە دوایە لە چێیە ئەڕشەد هەرچی بۆ ئەوتان نەهێنایە عەلی حوسێن یابانی دۆستێکی بە وەفایە هەر چوکەی عامر کینجیم کوردی ڕوکنی دنیایە بۆ ئەمەی شێرزاد ڤیدیۆی ئەو لەو مەزنی سەیدایە چوکەی فەیسەڵ هەرچیمە دەڵێی تۆفان و بایە پەلەی مەکە فەیسەڵ جان هێشتا 6 دەقەی مایە شادی ئەمە ئالانی با نەڵێ ناوم نایە بۆ عەقید هەرچییە بۆم شاد بێ ئەو ئاغایە ئیسۆی عەمید محەممەدی کوردی ڕوکنی دنیایە ئەو چاردەیەی لێ جوانە و 25ی پێدایە. ئای بۆ هیچ کەس وەفای نییە و نەعلەت لە دنیای فانی چێ وەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێزگە لە ماڵ وێرانی ئیمشەو بە غەمخواریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم دەکرد خوایە تۆ پاشای گشت جیهانی لەو ژیانم نەجاتدا بە سووکی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە شادومانی کەچی ئەویشم نەدی نەژیان بە کامەرانی عەسارۆکم پێخۆشە سوێن دەخۆم بە قورئانی چاوەکانیان ماس دەکەم بۆم شادن گەنجەکانی ئیسۆی عەمید محەممەدی چێ دەڵێ تۆ ئاغانی بۆ عەقید هەرچییە و شادی ئەمەی ئالانی فەیسەڵ هەرچی نەدوێنم بە دڵ دەڵێن چاومانی. عەمە شێرزاد ڤیدیۆی وایە نەڵێی نەیزانی پایەدار بێ کاک عامر مەردی و لە مەردەکانی ئەمن عەلیم خۆش دەوێ کوڕی حوسێن یابانی هەرچیەکان بۆ شاد بن بۆ مشیر و زریانی بۆ ڕەزوان هەرچیە خۆم دەکەم بە قوربانی لە چێ ئەڕشەت هەرچی بۆ چی ئەوتان نەهانی. گۆرانی قەناسەکەی داواکاری خۆشەویستانێ لە ستاوەکاری ئەوانە دووبارە دەکەمەوە. ئای ئەو قەلناسەم بۆ بێنن تاخم و دوربینەکەی ئاوەس بەشوێتەی وێنە سابلاغی بێزینەکەی بەقسەی دەبام و دەڕۆم ئێڕسی نەخینەکەی ئاقە پێکەنینەکەی ئاگری ززێ ئەڕینەکەی کەتیمە کەمینەکەی کوشتنی چاوە شینەکەی جوانە لار و لەنجەکەی چەند جوانی هات و چۆی دەکەی هەرچەندێ تووڕا دەبرێ لەگەڵ مێردە گۆجەکەی خودا بۆ خۆی دەزانێ جەرگی پیاوی لێت دەکەی پایەدار بێ کاک فەیسەڵ دوایە گلەیی منەکەی بێ بەڵا بێ عەگید هانێش ئەوە بەندەکەی ئیسۆی عەمید محەممەدی زۆر جوانە دەماچەکەی بێ بەڵا بێ ئیسۆ چۆن تەماشا دەکەی. ژیان تا سەر نامێنێ دنیا مان و نەمانەوە تا بە ڕوو پێبکەنەوە لای نێو غەمانە تاقە و پێکەنینەکەت وەک سەندوور و کەمانە چاو و برۆ و برژانگت هەر خەریکی سەمانە دەڵێی مار و دوو پشکن ئەو زولف و پەرچەمانە با تاوێ دڵخۆش بژین وەفای نییە زەمانە ئەوەی لە دنیا خۆش بێ شادی و گاڵتە و گەمانە کێ دەڵێ هەر دەمێنی ساڵەش کە ئەو دەمانە دیار بە نەشەی لێرە بەو سەنتوور و کەمانە عەلی حوسێن یابانی دەیناسم قارەمانە. ئای لە بەراو چاوەی دەمرم دەڵێی چاوی هەڵۆیەوە لە بەراو سینگەی دەمرم پانە دەڵێی سەکۆیەوە خودا بۆ خۆی دەزانێ گوارەی لەژێ سێگۆیە بەداخەوەی جێهێشتم بەو گەرمای نیوەڕۆیە بەرەو ئێرانێ ڕۆی بۆ مابات و شنۆیە جوانی عەشقم پەسندت شەرتی چاو و برۆیە هەر کەسێ بە هیوای بێ وەکو من ڕەنجەڕۆیە هەموو سەربەندەکانم شادی داسۆ و ئیسۆیە بۆ عەقید عەرشیە حکومەتی سەربەخۆیە شادی فەیسەڵ هەرچیە چاوم لە لوتفی تۆیە بۆ عەمەی ئالانی بۆ شادی ئەو هەڵۆیە بۆ عەمەی ئالانی سەربەرزە وەک هەڵۆیە.